کاک تەها زەنگین، تەڵعات تاهیر، دکتۆر فەرهاد پیرباڵ، هەروەها مامۆستا کارزان یاسین و ڕەند سەنگاوی و یادگار فاق. هیوام وایە لێرەوە چاڵنجەکە قبول بکەن و لە درێژەی کەمپینەکەی دەستگای میدیای 964 بۆ کۆکردنەوەی کتێب بۆ کتێبخانەی گشتی چەمچەماڵ ئەمڕۆ لە شاری هەولێر دوو نووسەر هەیە کە ئەوانیش کتێبەکەی خۆیان بەخشیوە. یەکێک لەوانە خاتو ئیلهامە کە بەشێک لە کتێبەکانی خۆی بەخشیوە تا ئەم کەمپینە. جا من لێرەوە ئەمە قسەی لەگەڵ بکەم. سڵاوت لێ بێتن ئیلهام خان، بەڕێستان چەند کتێبتان بەخشیوە و چاڵێنجی چەند کەسەکەن لێرەوە کتێبەکان ببەخشن؟ سەرەتا بەخێراتنتان دەکەم، دەست خۆش لە بۆ 964 کە ئەو چاڵنجەی ڕاگەیاندیم لەبەرەوەی کتێبخانە تەنها ئی چەمچەماڵ نییە، هی هەموو کورد و کوردستانە. ئەمن یەک بە خۆم وەکو نووسەری کتێبی ئیلهامەکانم 20 دانە لە کتێبەکەم بەخشیە. لە هەمان کاتیشدا لەوەی کەمپینەکە گەورەتر بیت چەندین هاوڕێی خۆم چاڵنج کردی ئەگەر ئیزم بدەن ناویان بینم. کاک ئەرکان لوتفی، مستەفا بزێنی، بشرا موفق، ئەیاد فەهمی، ڕەهوان، هەروەها کاک قاهار شێخانی، نوها تاسین و کاکەرمان ئەحمەد. الحەمدوللا، سپاس بۆ خوا کە لەوەی کە هەر هەمویان چاڵنجەکەشیان قبول کردو و کتێبەکانی خۆیان دەبەخشن. ئەوان چەند کتێبیان بەخشیوە؟ ئەوەندەی ئاگادار بم نزیکەی 20 تا 25 کتێبی خۆیان دەبەخشن. باشە، دەهینە لای تۆ لێیان وەرەگریت یاخود ڕاستە خۆدێن؟ نانە، ڕاستە خۆ دەهێنە کتێبخانەی ئاشتی لەبەرەوەی کەناڵی 964 گوتی کتێبەکانتان بێنن کتێبخانەی ئاشتی. باشە، زۆر سپاس دەکەم ئیلهام خان، دەست خۆش بێ. جا من ئێستا کەسێکی تریشم لەگەڵ مامۆستا قاهار شێخانیش بە هەمان شێوە چاڵێنجی هاوڕێکانی کردەوە کتێبیشی بەخشیوە. سڵاو لێ بێ مامۆستا، بەڕێستان بە چەند کتێب بەشدارن و چاڵێنجی چێ دەکەن بۆ بەخشینی کتێب؟ زۆر بەخێر بێن، دەستان خۆش بی بۆ ڕاگەاندنی ئەو کەمپینە بەو کارەساتەی شاری چەمچەماڵ لێرەوە هاوخەم و دڵتەنجین بەو کارەساتە. بەڕاستی بە تایبەت کتێبخانەی چەمچەماڵ کە زەرەر و زیانێکی زۆری پێکەتیە. ئێمە لێرەوە ئەوەی کەمپینەدا هەوڵ دەدەین بە پێی توانای خۆمان هەم ئەو کتێبانەی خۆم کتێبی پەنجەرە شکاوەکانی پاییز کە تاسنی چاپکراوی خۆمە پێشکەش بە و کتێبخانە دەکەم و لە هەمان کاتیشدا لەنێو کتێبخانەکەی خۆم گەڕام چەند کتێبێکی مەبزانجکەی 20 کتێبێک دەبی وەکو دیاری پێشکەش بە کتێبخانەی چەمچەماڵ دەکەین بۆی بتوانین جارێککە بە هەومان ئەو کتێبخانە بنیاد بنینەوە، چکە بەڕاستی کتێبخانەیەکی گرنگ بوو لە ڕووی مێژووی کەلتوری فەرەنجیەوە و خاوەن دەوڵەمەندی بەڕاستی لە ڕووی کتێبەوە. باشە، چێ لێرەوە چاڵێنجەکەی بۆ کتێبەکان ببەخشن وە ژمارەیان چەندە لە کتێبەکان ئەوانەی کە دەیبەخشن؟ لێرەوە چاڵەنجی هەموو ئەدیب و نووسەر و قەڵەم بەدەست و خاوەن ئەو کتێبخانە دەکەم کەوە لە توانیاندا هەیە کتێب ببەخشن بۆی بە هەمومان بتوانین دەستباری کتێبخانەی چەمچەماڵ بین، ئەجارش کە بنیاد بنرێتەوە بۆی سوودی لێ بمێنرێ. و بە تایبەتیش من چالنجی برانی خۆشەویستم کاگرەدار سابیر و مامۆستا خالیل کۆچەر و کاک ئەزوەر بەرچەم، هەموو ئەو کەسانی کەوا دەتوانن ئەگەر کتێبێکیش بەخشن ئێمە سوپاسیان دەکەین، دەستیان خۆشبی و دەستبارێکی باش. زۆر سپاس بۆ تۆش عەزیزی. ئیلهام خان، وەبزانم ئەتەوێت شتێکی تر بڵێ، فەرموو. دەمەوێت چەندین کەسی دیکە چاڵنج بکەم، ئەوانیش یان نووسەرین یان خوێنەری زۆر باشین و سۆشیال میدیان و کەسانی زۆر ئەزیزن. کاک تەها زەنگین، تەڵعات تاهیر، دکتۆر فەرهاد پیرباڵ، هەروەها مامۆستا کارزان یاسین و ڕەند سەنگاوی و یادگار فاق. هیوام وایە لێرەوە چاڵنجەکە قبول بکەن و بێنە ناو بازنەی چاڵنجەکە تاوەکو بە هەموومان بتوانین کتێبخانەکەی چەمچەماڵ هەڵبستێنینەوە.